کتابیانی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان کە لە زانکۆی گەرمیان دەخوێنن باسەوە دەکەن کە بەهۆی قوڵبوونەوەی قەیرانی داراییەوە ئەوان لە دۆخێکی زۆر خراپدان و هاوکات قورسایی هێشگار گەوریان خستووەتە سەر خانەوادەکانیان ئەوەش لە کاتێکدایە کە دەرماڵی قوتابیانی زانکۆکان لە ئێستادا بە هۆکاری قەیرانی داراییەوە ماوەی چەند مانگێکە پاش کەوتووە وەڵای بەڕاستی لە حاڵێکی زۆر خراپین و هەمومان کوڕی فەقیرین بەڕاستی باری داراییمان زۆر خراپە هەم بە ئام تەلەبەکان هەمی وایە وەڵای ئێستا خۆم وەکو شەخسی خۆم ئێمە چوار تەلەبەی زانکۆین لە ماڵە چوار تەلەبەی زانکۆی تۆ لە کێ چوار تەلەبەی زانکۆم بم بێمە ئاشە بەڕێوە ڕە هیچ نەوێ لێرە مانگی 100,000 زیاتر دەوێ تۆ ئەگەر موچە ئەوەڵە نەگرێ بە نیو موچە ئەگرێ بکەوە 500,000 بۆ خۆی لە ماڵە دانیشی هیچ نەخۆی ئێمەش لێرەمی وەزاگە هەتا ئاوا بڕە تا بڕازاگە خراپترێ بێ بایکۆتی دەوام بکرێ بۆ ئەوەی تەلەبە بچێتە ماڵ و حاڵی خۆی هیچ نەبێ یاریەدەری ڕاگری زانکۆی گەرمیان هۆشداری دەدا لەو دۆخەی کە قوتابیانی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان تێکەوتون ناچشارێتەوە ئەگەر دۆخەکە بەو شێوەی بەردەوام بێ ئەوا پرۆسەی خوێندن لە زانکۆ دەکەوێتە بەردەم مەترسیەوە ئەوەی کە پەیوەست بێ بە دەرماڵەوە پێم وایە تاوەکو ئێستا دەرماڵەی مانگی دە و یانزە و دوانزە شیان وەرنەگرتووە ئەوە تە یەکی شاتە پاڵی بەڵام تاوەکو ئەم ساتە وەختەی پێتم بود لە دۆخەکە کاردانەوەی هەبووە بەڵام تاوەکو ڕادەیە کاردانەوەکەی زۆر زۆر نەبووە بەڵام لەمە دوا تەسەورەکەم کاردانەوەیەکی زیاتری هەبێت و پرۆسەی خوێندن نەتوانرێ بەردەوام بێت ئەگەر بێت و دەرماڵەی خوێندکار نەدرێت ئەگەرچی لە کۆی سی بەشی زانکۆی گەرمیان لە ئێستادا تەنیا پێنج بەشێک دەوام دەکا نزیکەی 600 قوتابی لە زانکۆی گەرمیان لە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستانەوە هاتوون بۆ دەڤەرە و درێژە بە خوێندن دەدەن ئێستا ئەوان لە دۆخێکی خراپدان و پێویستە حکوومەتی هەرێمی کوردستان چارەسەری دۆخی ئەوان بکا بۆ ئەوەی پرۆسەی خوێندن لە زانکۆ بەردەوام بێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان